بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوام ئەبین ئەچینە لای تەوەری تەندروستیمان لە تەوەری تەندروستی ئەمڕۆماندا باس لە گیرانی بۆریەکانی دڵ ئەکەین و بە گشتی باس لە بۆریەکانی دڵ ئەکەین بزانین ئەو هۆکارانە چین کە ئەبنە هۆکاری گیرانی بۆریەکانی دڵ و باس لە چارەسەرەکان و گرفتەکانیش ئەکەین و وەهەروەها باس لە قەستەرەی دڵیش ئەکەین با میوانداری زۆر بەڕێز دکتۆر بڵند ئەحمەد پسپۆڕی هەناوی دڵ دکتۆر سڵاو لێ بێت و بەخێر بێیت. سڵاو لە ئێوەش بەیانی بەیانیتان باش باش دکتۆر بەخێر هیوای بێیت. ڕۆژێکی ئارام و تەندروست بۆ هەموو لایەک ئەخوازم. زۆر زۆر سوپاس. سوپاس دکتۆر با سەرەتا وەکو پێناسەیەک یاخود وەکو باسێکی گشتی باس لە بۆریەکانی دڵ بکەین. بەڵێ خۆی نەخۆشی بۆڕیەکانی دڵ ئەوەی کە پێوترێت جەڵتەی دڵ پرۆسەیەکی با بڵێن درێژخایەنە لە مناڵیەوە دەست پێکا ئەوەی کە کە ئەگاتەوەی کە پێوەڵێن ڕەقبوونی دەمارەکان ئەوش کۆمەڵێک هۆکار هەن بەگشتی ئەو نەخۆشیانەی کە نەخۆشی دڵن دەماری گیران ئەکرێ بە سێ هینەوە سێ حاڵەتی تەواریان کوتوپڕەوە هەیە دەماری با بڵین ئەوەی کە پێوتێ تەسکبوونەوەی دەمارەکان هەیە گیرانە بە بۆن بە چەوری و بە خوێن و بە کڵۆی خۆن ئەوانەیە. زۆر باشە ئەمە پێناسەی گشتی با بڵێین ئەگەر بۆ نەخۆشێکی کتوپڕی دڵ بکەی. زۆر باش. باشە ئێمە بیکەین بەوەی کە بەڵێ. گیرانی بۆریەکانی خوێن ی بە تایبەتی ئی دڵ ئەمان و کەسێکی بە ساڵاچوو ئیتر تووشی ئەم گرفتانە بەڵێ بەڵێ. بەڵام لە ئێستەیا ئەمە پێچەوانە بۆتەوە ڕاستە. گەنجەکانمان تووشی ئەم گرفتە ئەبن ڕاستە. بۆچی دکتۆر؟ خۆی ئەمانە کۆمەڵێک هۆکار هەیە. بەڵێ. لە هۆکارەکان بۆ نەخۆشی دڵ دوو ئەکرێتە دوو بەشەوە ئێمە پێیان وتێ modifiable بە ئینگلیزیەکەی بە ناوە با بڵێن زانستەکەی هەمانە non modifiable modifiable ئەوەی کە ئەتوانین کەسەکە وە زانست ئەتوانێت دەستکاری کات نەیەڵێ کەسەکە توش بێت وەکو نەخۆشیە درێژخایەنەکان ئەمەی کە شەکرەیە کەیسە زۆر زۆر باوە نەخۆشی زەختە نەخۆشی گورچیلەکانە نەخۆشی با بڵێن دەمارگیران، خواردن، قەڵەوی، ئەمانە هۆکارن کە ئەتوانێت دەستکاری بکەین بە ئاسانی کۆنتڕۆڵی کەین و زاڵ بین بەسەریا بەڵام non modifiable خۆشبەختانە لە کۆمەڵگای ئێمە زۆر زۆر کەمە کە هۆکاری وراسی و بۆماوەی ئەمە واکەن کەسەکە لە بین سی ساڵی بۆ چل ساڵی توش بێ ئەمەش هەر خۆشبەختانە بە هۆی تۆژینەکانەوە بۆی پێشکەوتنی زانستەوە چارەسەر هەیە دەرمان هەیە ئەکرێت دوا بخرێت. باشە با لەسەر یەکێک لەو هۆکارانەی کە چەند بە چەند بەشێک دابەشی کرد ئەو بۆ ماوەیەکەمان باس کرد کە ئێستا و گرفتە کەمترە ئەو جێگەی خۆشحاڵیە بەڵام خواردن دکتۆر یعنی ئێمە لە ڕابردووە یعنی کەمترین ئەم ئەم حاڵەتە بوو بەڵام لە ئێستا زۆرینەی خەڵک ئەڵێ زۆرینەی جەڵدەکان و لە نەخۆشخانەکان خواردنێکی ناتەندروست و زۆر ڕاستە زۆر ڕاستە خۆی ئەم بابەتە ئەوەی ئەگەر تێبینی کەن لە ماوەی ئەم لە social media زۆر زۆر بابەتی هەڵگردووە زۆر زۆر ینی با بڵێن تەناقۆزی دروست کردووە فلان کەسە لە ئەو شتە مەخۆن فلان کەسە لە ئەوە بخۆن بەداخەوە ئەوەی کە من بینیمە نەخۆشەیە گەنجە سی ساڵە ئەڵێ وتیانە دوگ بخۆ ئەڵێ من تەنانەت بەیانیانیش هەڵەسام دوگمە خوارد بۆی کێشە دابەزێ یان بۆی keto بکەی ئەوە بەڕاستیەوە زۆر زۆر غەڵەتە یعنی هەموو شتێ بخورێ هەموو شتێ بخورێ دوگە خۆی گۆشیە خۆی چوریە بخوری بەڵام لە هەمان کاتە بێت تۆ بە پێی ئەوەی خۆت بخورێ وانە نەک زیادە ڕەوی تیا بکەی و بستێ بەداخەوە تۆ ئەگەر تۆ بەیانیان دوگ بخۆی یان ئێواران چەوری و شەوەکەشیە چەوری کەم جوڵان ئەمە زۆر زۆر هۆکارێکی بەهێزی دەمارگیرانە یا ڕەقبوونی دەمارەکانە و لە گەنجا کەمترین تەحەمول ئەکرێت ئەگەر ئەگەر یەکێکی پیر بێ چونکە وا دەکا ئەو کەسە خۆی دەمار دروست کات کەمتر کاریگەری بەسەر دەرەکەوێت لە گەنجە ئەوەی کە بینن بەداخەوە ینی هەرم هەفتەیە سێریکەی فلان کەس وەفاتی کردو بە جەڵتەی دڵ ئەوە ینی هۆکارە هەم هەر مرۆڤایەتی هەر کۆمەڵگاکەمان خۆی هۆکارە بۆم حاڵەتانە. زۆر باشە دکتۆر ئەڵێن لە سەردەمی پێشووترا جەڵتەی دڵ و ئەمانە کەمتر بووە یانی بابەتە تەندروستیەکان بەڵام لە سەردەمەی ئێستامانە لەوەی کە ئەبینین زۆربەی کەس کاتێک ئەڵێ ئەمڕۆ هیچ عەیبێکی نەبووە هیچ گرفتێکی نەبووە هاتۆتەوە ماڵەوە چۆ بۆ دەوامەکەیشی و بەڵام لە دواییا سەیرەکەی بەداخەوە بە جەڵدەی دڵ کۆتایی بە ژیانی یەت. کەواتە ئەمانە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوانێ؟ ئایا لە پێشترا ئەوە هەبووە بەڵام نەزانراوە لەبەرئەوەی بوارە تەندروستیەکە ئەوەنە پێشکەوتوو نەبووە یاخود لە ئێستایا زیاتر بووە ڕێژەکەی؟ ڕاستە خۆی ئێمە یانی کۆمەڵگاکەمان لەبەرئەوەی شتەکان بۆ ئێمە زۆربەی تازەیە با بڵێین مەسایلی گۆڕانکاری سیاسی و ئابووری و ئەمان هەمووی بۆ ئێمە تازەیە خۆراک و کەش و هەوا. کەش و هەوا یەکێکە لە هۆکار هەرە گرنگەکان کە ئیستا زانست زۆر زۆر جەختی لێکاتەوە تێکچوونی کەش و هەوا، زیادبوونی پیسبوونی ژینگە، ئەمە هۆکارێکە. و بەداخەوە ئیستا ئەوەی کە ئەبینین من زۆر جەختی لەسەرەکەمەوە خەڵکێکی زۆر یانی ئەگەر ئەگەر ڕێژە وەرگری ئەگەر داتای ئەحساییە بکەی خەڵکێکی زۆر ئەڵێ من دوای سێ و چواری شەوە خەوم ئەمە هۆکارێکی زۆر زۆر بەهێزە بۆ نەخۆشی دڵ بۆ تێکچوونی هۆرمۆنات کە هۆرمۆنات وا دەکەن دەمار ڕەقبوون هەر شەکرە یانی ئەنسۆلین تێکەچێ هۆرمۆنی سترێس هۆرمۆنی قەلەقی ئەوانە لە دوای با بڵێن کاتژمێرەکە نزیکانی شەوە با بڵێن لە دوای نەوە بەخەبەرە بن ئەمە وا دەکەن کۆمەڵێک نەخۆشی قەڵەوی بگرە زۆربیان هەیە ئەڵێ لە دوای دوانزەی شەوە من نانەخۆم بەسەری ئەخەوم جوڵ کەم جوڵە یاریم پێم خۆشە لێرە ئەم شتە بڵێم یانی ئەگەر کورسات تەبەنی ئەم مەوزوعە بکات و بەرپرسانی ئەم شارە لەبەری ڕۆژ بە ڕۆژ زۆربوونی سیارە ئەگەر تێبینیکەی سیارە لە تاکە بە تاکی خەڵک زۆرترە ینی تۆ وا دەکەی ئەگەر نا ڕاست خۆش بێ خەڵک توشکەی یانی مرۆڤ توشکەی دراوسێکە توشی نەخۆشی کەی ئەگەر ئەمە تەبەری کەین کەمترین سیارە بەکار بێت هەوڵ بدرێ کەمترین سیارە بەکار بێ بۆی ژینگە پیسبوونی ژینگە هۆکارێکی زۆر زۆر گرنگی دڵە سیەکانە ئەگەر تۆ تێبینی کەی سیەکان تێکچێ ئۆکسجین کەمە چێ بۆ دڵ وا دەکات دڵ ماندووە بێ ئەمە یەکێ لە هۆکارەکانی کە پێشتر باسمان کرد دڵەکوتێ دڵەکوتێ یەکێکە لە هەرە هۆکارە بەهێزەکانی سستبوونی ماسولکەکانی دڵ وا دەکەن نەخۆشیەکان خێراتر بن و ئەوەی کە بێڵن کتوپڕ فڵان کەس وەفاتی کردووە نەگەیەنراوەتە خەستەخانە قەستەڕی بۆ کراوە سێرەکی سێ دەماری گیراوە ئەمە بەداخەوە زۆر زۆر بووە. باشە ئەگەر کەسێک بە تایبەتی ئەگەر گەنجیش بێ چەند جارێ دڵەکوتێ دووبارە بێتەوە زۆر کەس هەیە لە خەوا بەڵێ. کاتێک کە بشوێم هەست بە خۆم ئەکەم کە تەپە تەپی دڵم ڕاست. یەت یاخود زۆر کەس هەیە ئەڵێ ئێستا بە خۆشحاڵیەوە مەنە تەکنەلۆژیا پێشکەوتووە ئەڵێ کاژمێرەکەم ئاماژەم پێیە یاخود ڕاست. زۆر کات خۆم هەست بە ماندووبوونێک و هەناسە توونگێک ئەکەم بەڵێ. ئەگەر ئەمانە دکتۆر بەردەوام دووبارە بۆوە پێویستی بەوەیە پشکنین بکات؟ بەڵێ تەئکید بە دڵنیاییەوە بەس ئەوەی بە پێی ئەزموونەکەی کە ئێمە هەمانە زیاترین هۆکاری دڵەکوتێ لە ئێستادا هۆکاری سترێس و دڵەڕاوکێ و قەلەقی و شێوازی ژیانکردنی هەڵەیە. کەواتە باری دەروونی کاریگەری هەیە؟ کاریگەری زۆر زۆری هەیە زۆر زۆری هەیە یەکێکە لەوانە هۆرمۆنی ئەدریناڵین کە با بڵێین لەسەر خانەکانی دڵ بە ڕاستەخۆی ئیشەکەن وا دەکەن دڵەکوتێ زیاد کەن دڵەڕاوکێ زیاد دەکەن وەو کەسە سێرەکەی بۆ ئەوەی لەو دڵەڕاوکێ و خەمۆکیە هینی بێ زۆرجا پەنا باتە بەر خواردن وا دەکات زۆر بخوات ئەوەش هۆکارێکی ناڕاستەخۆی بۆ دەمارگیرانی دڵ. زۆر باشە پشکنینەکان تا چەند گرنگە و هەروەها ئەو پشکنینانە چین لەوەی کە پێویستە بکرێت شەش مانگ جارێکە یاخود چەندێک پێویستە بکرێت و ئەو پشکنینانەش چین کە بۆ تەندروستی دڵمان پێویستە و پێویستە ئەنجام بدرێن. ڕاستە خۆی ئێمە گەر باسی باسی ئەوەمان کرد هۆکارەکانی non modifiable ئەوانەی کە ئەتوانین دەستکاری بکەین ئەوانەی کە ئەتوانین خۆمان زاڵ بین بەسەریا بۆی توش نەبین نەخۆشیە درێژخایەنەکان شەکرە با بڵێین زەخت قەڵەوی ئەمانە ئەبێ ئەتوانین زوو هینی کەین با بڵێین زاڵ بین بەسەریان باشترین پشکینەکان ئەوەیە پشکنینی چەوری دڵ یان چەوری خوێن ئەمەی کە لە ناو خەڵکە کە بە غەڵەت چووە ئەڵێ فڵان چەوری دڵم و فڵان چەوری جگەرم ئەوانن هەمووی چەوری ناو خوێنە بۆی ئەگەر ئەو کاریگەری لەسەر دڵ بکات لەسەر مێشکیش کردوێتی ئەگەر تێبینی کە نەک نەخۆشیەکانی دڵ زۆر بووە نەخۆشی جەڵتەی مێشکی زۆر بووە ڕاستە. سەرەکی نەخۆشمان هەیە 40 ساڵە تووشی دەمارگیرانی مێشکی بووە باشترین شتەوێ با بڵێین پشکنینی چەورەکان پشکنینی خوێن پشکنینی هۆرمۆنات ئەمانە بکرێ باشە یان ئەگەر ئەگەر کەسەکە هەستی بە دڵەکوتێ کرد سنگ ئێشە کرد یان ئەوانە باشترین شتێ بچێ تەختیتی دڵ ئەوەی کە هێڵکاری دڵی پێڵێن یان خۆی پێشانی پزیشکی پسپۆڕ با لەو کاتە زۆر زۆر باشترە. زۆر باشە دکتۆر باسی قەڵەویت کرد ئێستا لە زانستی تەندروستیا لەوانەیە تر ببێتە نەخۆشیەکی گەورە چونکە کاریگەری هەیە لەسەر هەموو ئەندامەکانی جەستە قەڵەوی تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە گرفت بۆ بۆریەکان و بۆ دڵمان دروست بێت؟ بەڵێ خۆی مەحەدی ئەمریکی ئێسا ئاخی ناوی لە قەڵەوی ناوە قەڵەوی یەکسانە بە نەخۆشی. بەڵێ. هەر ئەمەش وا دەکات ئەو کەسە کۆمەڵێک نەخۆشی تیا دەرکەوێ چونکە هەموو ناو لەشی چەوریە یانی ئەگەر من دوێنێ نەخۆشێکی زۆر سەیر هات بۆنەوە ناردم بۆ لای پزیشکی سۆنەر وتی هەموو ناوە چەوریە سەر سکی چەوریە سەر جگەر ئەوەنە چەوریە هیچ نابینی ئەمە ئەگەر لەسەر ئۆگرانەکانی دەرەوە ئەی لە ناو بۆڕەکانی خوێن چەند کاریگەری دروست کردبێت ئەمەش وا دەکا کۆمەڵێک نەخۆشی یەکێ لەوانە پرخەی ئەبێت کەمەش وەکارێکی دڵە وەرکارێکی بەهێزە بۆ نەخۆشەکانی دڵ. بۆ مێشک، کەسەکە بە با بڵێم بە مورتاحی ناخەوێ، ئەمانە وا دەکەن کاریگەری لەسەر دڵ دروست کەن. هەناسە تونگیەکان. هەناسە تونگی بەڵێ. زۆر باشە پێش ئەوەی بێینە سەر چارەسەرەکان ئەو خۆپارێزیانە چین لەوەی کە پێویستە ئێمە بیکەین پێش ئەوەی کە تووشی نەخۆشی دڵ ببین خۆمان بپارێزین لەجیاتی کە دوای چارەسەر وەربگرین؟ بەڵێ خۆی خۆپارێزەکان زۆر زۆرن بەڵام زۆر زۆر ئاسانیشن زۆر زۆر ئەگەر هینی کەین زۆر زۆر بێ تەکلیفەن یانی زۆر زۆر هەرزانن ئەگەر هین کەین یەکێ لەوانە وەرزشە وەرزش شەرت نییە با بڵێین هۆڵێکی شەرت نییە لە باخێکا بێ لە ماڵی خۆتا بێ ئەوە ئاسانتریش تایسانی خەڵکێ زۆر ئەڵێ وەڵام من لە هۆڵ نەبێ پێم ناکرێت بگرەوە ینی سەرەکەی ئەچێ بۆ هۆڵ بە سیارە ئەچێ ینی ئەمە ئاسان ڕێگەیەکی ئاسانە پارێزی ترمان هەیە خۆراک تا خۆراکی تەندروست هەڵبژێرین باشە یانی خۆراک چەند سوودێکی هەیە بۆ کۆمەڵگای ئێمە یانی ئەو تێبینیەکەم من ئەبیستم سێرەکەی کۆمەڵێک لادێنشینەکان دێنەوە ناو شار ئەمە تۆ خۆت هاتووی خۆت تووشی نەخۆشیەکەی ئێگە لە لادێکی خۆتا خواردنی تەندروست و فرێش خۆ بۆ خۆت و بۆ هاوڵاتیان بەرهەمێنی هەم سوودی ئابووری ئەبێ بۆ وڵاتەکە هەم سوودی تەندروستی کۆمەڵێک سوودی ئەبێ ئەوە خۆراک و با بڵێن جوڵە باسمان کرد هۆکارێکی تر ئەم ئەوەی دڵەڕاوکێمان باس کرد دڵەڕاوکێ خەم و خەفەت ئەمە زۆر زۆرە سترێس هۆکارێکی زۆر زۆر بەهێزن تا بتوانانی ئەگە سترێسەکەت بە خۆی کۆنتترۆل ناکرێ وەک وتمان وەرزش هۆکارێکی سەرەکیە بۆ کۆنتترۆلکردنی وەرزش ببورن سترێس چونکە ئەبێتە هۆی ڕێکخستنەوەی هۆرمۆنات بە تایبەتی هۆرمۆناتی سترێس و قەلەقی و دەردانی هۆرمۆنی دڵخۆشی ئەمانەش کاریگەریان لەسەر دڵ هەیە یەکێ لەوانە کە زۆر زۆر خراپە درەنگ خەوتن هۆکارێکی زۆر زۆر بەهێزی نەخۆشیە یانی قسەیەکی زۆر بەناوبانگ هەیە کە ئیسا کرێ ئەڵێ ئەگەر یەکێک بۆ ماوەی ساڵێک شەوان درەنگ بخەوێ لە دوای دە ساڵیکە یان دوور بێ لە سجنە یان دوور بێ لە نەخۆشخانەیە خۆی لە سجنە یانی چی هۆرمۆنی توڕەبوون ئیسە بەداخەوە خەڵکێکی زۆرە بینین توڕەیە هەڵەچێ تەحەمولی نییە ئەمە هۆکاری ئەوەیە کە درەنگ خەوتووە تێکچوونی هۆرمۆناتەکان و توڕەبوونیش لە هەمان کاتە هۆکارێکی بەهێزە بۆ دەمارگیران ئەبینێ لە فڵان کەس توڕە بووە یان خەفەتێکی زۆری خواردووە یان تووشی قەرزارێکی زۆر بووە تووشی نەخۆشی دڵ بووە. شێوازی ژیانکردنمان گرنگە بۆ تەندروستیمان. بەڵێ بەڵێ زۆر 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 زۆر. ئەتوانی بڵێین سیستەمەکەمان تێکچوو بەڕاستی یانی ئێستا تازەترین لەوانەیە بەڕێزیشان ئاگادار بیت توێژینەوەکان دەریەخەن کە تۆ ژیان زۆر سادەیە گەر تۆ بتوانی لەگەڵیا بڕۆی بۆ لەبەرئەوەی کە سێ بەشی گرنگە خەوێکی باش، خواردنێکی تەندروست، جوڵانێکی یانی وەرزش کردن یانی تۆ ئەم سیانەت ڕێکە هەموو خۆت هەسەکەی تەندروستی یانی سترێسە نامێنێت توانی بە باشی بژیت و lifestyle ێکی باش بەڵام ئێستا ئەوەی جێگەی داخە گەنجەکانمانە موشکیلەیان هەیە دکتۆر یانی گەنجێک 20 ساڵە سەعات سێی شەو چواری شەوە خەوێت نانی بەیانی ناخوات نیۆڕۆ خەبەری بێتەوە زۆر ڕاست نیۆڕۆ شتێکی زۆر زۆرە fast food ئەخوایان بەڵێ یانی سەعات دووی شەوە من دایک و باوکە زانم ئەڵێ ئێستا ئاسانکاریەکەش وای لاتوە بڕوا بکە سەلاجەکە لە ماڵەکایە تەلەفون بۆ delivery یەکە لەگەڵ خواردنەکەی ئاوەکەشی بۆ بێنن یانی ئەمە گرفتە دکتۆر بەڕاستی. زۆر زۆر ڕاستە ئەم یانی ئەم قسەیە من ڕۆژانە ئەیبینم و ڕۆژانە تێبینی ئەکەم سەیرەکەی هەرزەکارە کچە کوڕە دایک و باوکی یانی ئەمە بە حسابی خۆیان بە حسابی خۆیان خۆشەویستی مناڵەکەیان خۆشەوێ ئەچن موبایلێکی زیرەکی بۆ ئەکڕن هەیانە ئەڵێ تا بەیانی بە دیار ئەو موبایلەوەیە ئیتر یاری پێکا نازم چی پێکا و بەیانیش وەکو فەرمووت تا دوانزە بە خەوتووە ئەمە ئەمە لە بەداخەوە بەداخەوە لە شێوازی ژیانی مرۆڤ نییە ئەمە ڕاستە. یانی یانی ڕێزم هەیە بۆ بینەران بۆ بڕێسان ئەمە کۆمەڵێک ئاژەڵ ئاوە ژیانەکەن و ئەگەر تێبینیش کە تەمەنیان کورتە و ئێمە یانی لێرەوە پێم خۆشە ئەوە بڵێم دایک و باوکان بە هیچ شێوەیەک دڵسۆزی نییە تۆ بە هیچ شێوەیەک خۆش خۆشەویستی ئەمە نییە تۆ مناڵەکەی خۆت بە دەستی خۆت تووشی هەزار نەخۆشی بکەی تووشی هەزار دەردەسەری بکەی ئەمە بە حساب مۆبایلی زیرەک فڵان کەس هەیەتی ئەم بۆ نیەتی بۆیە دڵسۆزی ئەوەیە تۆ مناڵەکەت بتوانی لەم سەردەمی تێکچوونی ژینگە و تێکچوونی شتەکانە بیپارێزی. ئەوە ئەوە چاودێریە. دکتۆر بابەتێکی زۆر جوانی ئەڵێ ژەهرەوە نییە بیخۆی ژەهر ئەو مۆبایلەیە کە تۆ بۆی ئەکڕی بەڵێ تەئکید. ژەهر ئەو ئایپادەیە کە تۆ بۆی ئەکڕی تەئکید تەئکید. ژەهر ئەو خەتەیە کە 24 کاژمێرەیە هەیەتی تەئکید. کە هەموو لایەنەکانی بەڵێ. تێکەوە کەواتە چی بکرێت بۆ ئەمە دکتۆر یانی ئێمە بگەڕێرەوە بۆ ڕابردوو. لەوانەیە پارەیەکی باشیش لەبەر دەستا نەبووبێ، خێزانەکان بە باشی ئیمکانەتێکی باشیان بەڵام مناڵ لە دەرەوە بوو یارییە کرد. تەئکید. مناڵ کۆمەڵایەتی بوو. کۆمەڵایەتیان بەهێز مناڵ بوو، بەڵێ. هەست دەکرد جەستەیەکی تەندروستی هەیە. زۆر ڕاست. قەڵەوی نەبوو. بەڵێ. خواردنێکی کەمی ئەخوارد بەڵام خواردنەکە چێژی لێ بینی و سوودی لێ بینی. تەئکید. ئێمە ئەتوانین جارێکی تر ئەو ڕێگەیە بگرینە بەر. ئەتوانین. زۆر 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 سادەیە. زۆر زۆر ئاسانە. هیچی ئەرکەکە ناوێت. ئەکەوێتە سەر کێ؟ نە پێویستی با بڵێین بە هێزی دەرەکییە، نە نەوەڵا پێویستی هیچی ناوێت. یانی پێویستی بە هیچ نییە. نە پێویستی بە تەکنۆلۆژیای گەورەیە، نە پێویستی بە ئابوورییەکی گەورەیە. زۆر زۆر ئاسانە و ئەو کاتەش وەکو ئەڵێی خەڵک دڵخۆشتر بوو. بێگومان. ئەگەر تێبینی کەی دڵخۆشی ئەگوازرێتەوە. ئەگەر تۆ هاوڕێکەت دڵخۆش بێت تۆش دڵخۆشەبی، دراوسێکەت دڵخۆش بێت تۆش دڵخۆشەبی. یانی ئەمانە دڵخۆشییە دروست ئەکەن. وەک وتمان مرۆڤ چییە؟ مرۆڤ هۆرمۆناتە. هۆرمۆنات تۆ بەڕێوەبات. خەوت ڕێکەخات، خواردنت رێکەخات، پەیوەندیەکانت ئەمانە هەمووی هۆرمۆناتن. باشە. یانی شتەکان زۆر زۆر سادەیە و هیوادارین هیوادارین بکرێ باشترە بۆ ئەوەی بتوانین لە بەڕاستی ژینگەیەکی جوانمان هەیە گوناح نییە یانی ئێمە ئەم ژینگەیە تێک بەین. زۆر باشە. خۆشمان لە هەر خۆمان زەرەری تیاکەین کەس زەرەر ناکا. خۆی زۆر کاتێ ماڵێن شێوازی ژیان کردن زۆر زۆر گرنگە بەڵێ. یعنی بۆ نمونە هەموو ئەو کەسانەی کە بەڕێزت ئاماژەو پێ وەکو پزیشکێک یعنی وەکو مرۆڤایەتی ئەمە تێکدانی شێوازی ژیانە تەئکید باشە بەتەئکید. ئێمە تەشبیهی ناکەین بە هیچ شتێک و گرنگترین شت ئەوەیە کە ڕێکی کەینەوە بەڵێ. یعنی بۆ نمونە گەنجێکە مرۆڤێکە ئەیهێنینەوە سەر ژیانی سەیری بەڵێ. خۆی بەڵام ئەمە بە کێ ئەکرێ بە دایک و باوک ئەکرێ زۆر ڕاست سیستەمی بۆ دانرێ زۆر ڕاست. من لە سەرەتای بەڵێ. پرۆگرامەکە لەگەڵ پەیوەندا باسی ئەومان کرد کە بۆ نمونە مناڵەکانمان ئێستا لە پشووان بەڵێ. باشە ئەو مناڵانەن کە داهاتووی ئێمە پێکێنن بەڵام تەئکید. ئێمە ئەتوانین لە بری ئەوەی کە شەو درەنگ بخەوێ زووتر ئەیبەی ئیشێکی لەگەڵا ئەنجام ئەیبەی بۆ سینەما بۆ سەیری فیلمێک بۆ پێشانگایەک بۆ نازانم بۆ مۆزەخانەیەک بۆی life style ی ژیانی ڕێک بێتەوە ئەمە زۆر زۆر گرنگە بۆیە ئێمە لێرەوە هیچ پەیامێکی ئەومان نییە کە بڵێین خراپن بە ژیانێکی ناشرین سەیریان کەین بەوە سەیریانەکەین کە ژیان ڕێک بکرێت ڕێک بکرێتەوە ئەوە گرنگترین شتە. یانی بەڕاستی هیچ ئازایەتی نییە بۆ پزیشک یان بۆ زانست بڵێ وەڵا فڵان نەخۆشیمان دۆزیەوە چارەسەرەکەین ئازایەتی ئەوەیە یانی هەدەفی هەدەفی زانستی پزیشکی لە سەرەتای دروستبوونیەوە خەڵک تووشی نەخۆشی نەبێ ئێمە خەڵک تووشی نەخۆ کە یانی بۆ بۆ من چییە کە یەکێک بێت قەستڕێکی بۆ بکەم بەڕای من ئەوە ئازایەتی نییە بەڕای من ئازایەتیە تۆ نێڵم ئەو کەسە تووشی نەخۆشی بێ یەکەم هەم بارگرانیە بۆ خۆی دوای ئەو کەسە ئەچێتەوە کەسێکی تەندروست نابێ بارگرانیە بۆ کۆمەڵگا بارگرانیە بۆ بودجەی تەندروستی بودجەی وڵاتەکە ئەمانە بودجەی بە کۆمەڵێک شتی بەهادەردراو ئەڕوات پزیشکی زیرەک یانی تەندروستی دەزگای زیرەک ئەوەیە کە کەسەکان تووشی بتوانێت کەمترین ینی حاڵەتی توشبوون هەبێ. زۆر باشە با بێینە سەر خواردن هەندێک کەسمان هەیە لەوەی کە خواردنی چەور زۆر زۆر ئەخوات هەندێک جاریش لە دوای ئەوە ئەڵێ دەی ئێستا لیمۆیەک یان سندیەک یان شتێک ئەخۆم هەزمی ئەکات ئەمە بەڕاستی ئەبێتە هەزمی ئەم خواردنە چەورە یاخود کاری ئێمە هەمیشە ئەڵێن چەوری کاریگەری هەیە بۆ سەر نەخۆشیەکانی دڵ کاریگەری ئەبێت بۆ سەر نەخۆشیەکانی دڵ؟ زۆر ڕاست ئەم حاڵەتەش هەر هەیە لە نەخۆشی درێژخانەکانیش هەمانە ئەڵێ من تێر نانەخۆم دوای حەبێکی بۆ منە شەکری بەسەراکەم چاکەبم یا حەبێکی زەخت وا نییە شتی وا نییە چونکە هەموو شتەکان بە باڵانسە بە ڕێکیە تۆ بۆنمە بۆت هەیە ڕۆژانە ئەوەنە کاربۆیدرات بخۆی ئەوەنە چەوری بخۆی ئەوەنە پڕۆتینات بخۆی و خواردنەکان تێ هەمەجۆر بێ باشترە میوە بێ سەوزە بێ کەمکردنەوەی خوێ بێ ڕێژەی ئاو خواردن بێ ئەوانە ئەبێ ئاوا باڵانس بێت لە ئەو کەسە بتوانێت لە ڕۆژێکە ئەمانە بخوات تۆ ناکرێ هەر هەر سێ ژەمەکەت چەوری بێ یان هەردوو ژەمەکەت هەر چەوری بێ دوای شەو بەسەریا بخەوی ئەوانە وا دەکەن کەڵەکە بوونی چەوری لەناو دەمارەکانە لە کۆتای ئەو حاڵەتە زۆر دروست باشە ئەبێ. دکتۆر کۆتا بینە سەر چارەسەرەکان یانی بۆ نمونە ئەو کەسانەی کە ئەم گرفتەیان هەیە یاخو کتوپڕ بۆیان دروست ئەبێ سەردانی لای ئێوەی پزیشک ئەکەن یاخو لە نەخۆشخانەکانیان بینن بەڵێ. بە تایبەتی گەنجەکان شتێک هەبوو لە سەرەتاشا باسمان کرد ئەڵێن ڕاست گەنج بەرگەی ناگرێت ڕاست بل لەوانەیە بەڵێ پیرەکە بەدڵنیام باشتر بێت بەڵێ. ئێوە چیان بۆ ئەکەن وەکو چارەسەر هەموو ئێمە کاتێک بەنسبەت نەشتەرگەرییە چارەسەرە یان چییە؟ بەڵێ بەنسبەت چارەسەرەوە ئێمە من حەزەکەم لێرە ئەوە بڵێم نەخۆشی ئەو کەسەی کە دەمارگیران ئەبێ سنگێشە لە سنگێشەیە کۆمەڵێک هۆکار هەیە لەوانە دڵە ماسولکەیە تەشەنوجات ئەوانە بەڵام ئەگەر کەسەکە سێری کرد بە بچووکترین جوڵە سنگی ئێشێ بە ڕێگا تەنگە نەفەسە بێ ئارەقێکی زۆرە کاتەوە گوێیەکانی با بڵێن چەناگەی ئەمانە ئێشێ ئەمانە معنای وایە هۆکاری ئەمە دڵە بە زووترین کات خۆی بگەێنێتە با بڵێن تەواریەک یان ئیمەرجنسیەک بۆی. ئەو شت ئەو پشکینانەی کە پێویستە بۆی بکرێت لەوانە تەختیتە ئیکۆی دڵە ئەگەر لەوانە دەرکەوت لە پشکینەکان لە خوێنە دەماری گیراوە ئەو کاتە قەستەڕەی بۆ کرێت ئەمە حاڵەتە کتوپڕەکانە. ئێستا ئاسانکاری کراوە بەڵێ ئاسانکاری کراوە بەڵێ قەستەڕە هەیە. خۆشبەختانە یانی شتی باشە کرێت. زۆر باشە. قسەکانە خۆش بێت سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش هیوای تەندروستی و ئارامی بۆ هەموو لایەک. دەست خۆش بێت دکتۆر گیان سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس.